زۆر سوپاس بۆ جەنابی کاک باڤڵجەلال تاڵەبانی کە توانی بەشێکی زۆر لە کێشە و کەم کورتیەکانی ئێمە چارەسەر بکات لە ڕاستیە. لە پێشدا ئێمە بەشێکی زۆر لەو پێداویستیانە گەیشتە پەیماگای تەکنیکی دووکان تایبەت بوو بۆ خوێندکارانەی ئێواران پارالل کە خۆیان خانویان گرتووە لە کوڕان و لە کچان لە سنووری پەیماگای تەکنیکی دووکانە. بەڵام بە خۆشحاڵیەوە ئەمڕۆ بەشێکی تری پێداویستیەکان گەیشتە بە شەناخۆیەکانی پەیماگای تەکنیکی دووکان بۆ خوێندکارانی بەیانیان ئەوانەی کە ئێمە خۆمان وەکو پەیماگا شوێنمان بۆ دابین کردوون. و ئەو پێداویستیانە ئەمڕۆ زیاد لە 150 دۆلار بە بۆ بە شەناخۆیەکان چەندین قەرەوێڵەیە و هەروەها 800 مەتر فەرشە و ئوتووە بۆیلەرە. کۆمەڵێک پێداویستی تر کە لە ڕاستیە پێداویستی ئەم زستانەی بە شەناخۆیەکانی پەیماگای تەکنیکی دووکانن. ئێمە لە ڕاستیە نازانین چۆن سوپاسی ئەوان بکەین. لەبەرەوەی ئەوەی کە لە مەیمانیەکە جێبەجێکرا ئێمە چەندین ساڵە بەدەستیەوە ئەناڵێنین. لێرەوە زۆر سوپاسی بە ڕێزکا باڤڵ تاڵەبانی ئەکەم و سوپاسی تیمەکانی مەکتەبی ئیدارە و دارایی گشتی یەکێتی نیشتیمانی کورسانەکەم کە دواوەجبەی پێداویستیەکانی خوێندکارانی سنووری قەزای دووکانیان پەیماگایان دابین کرد کە ئەم پێداویستیانە زیاتر لە 400 خوێندکار سوودی لێ ئەبینێ. بەمەش سەرجەم پێداویستیەکانی دەتوانم بڵێم بە زیادیشەوە کۆمەڵی پێداویستی دابین کراوە کە لە پێشترە لە هیچ بەشەناوخۆیەکیان نەبووە.